ئەمڕۆ سلاحی ئێمە هەڵبژاردنە. ئێ تا سلاحەکەمان بەهێز بێ دیفاعمان زیاتر لە کایەکانی خۆمان پێکرێ. با ئەو سلاحەی بەدەستمانەوەی کە هەڵبژاردنە بە توندی بیگرین، ئامرازێکە ئەمانگەیەنێ خزمەتێکی ئامانجەکەمان پێکرێ. برایانی بەڕێز لە پەرلەمانی کوردستانا شەش بین لە چوار باشترە. شەش بین ڕێ ئەگرین لەوەی کەوا هەندێ دامودەزگامان عەرقەلەی بۆ دروست ببێ. لەبەرئەوە کاتێ چین دەنگ ئەدەین 10 کەس بگەینە پەرلەمان دەبێ ئەوەمان لە نیەتا بێ کە ئەم کارەشمان بۆ خوای پەروەردگارە، ئەم کارەشمان بۆ خزمەتە بە ئاینەکەمان، ئەمەیش خزمەتێکە بە سەحوەی ئیسلامی، بە کاری ئیسلامیمان، ئەمەیش واجبێکە لەسەر شانمان کە ئەیکەین. لەسەر ئێمە جوهد و ماندووبوونە. لەبەرئەوە هەر لە ئێستەوە کە ناوەندەکانی دەنگدان کراونەتەوە هانی خەڵکی خۆمان بدەین. بەداخەوە هەندێ خەڵک دوای قسەی گەورە ئەکا، بەڵام لە هەڵبژاردنەکانا یان هەڵوێستی نەبوو یان بۆ خۆی نەچوو بۆ دەنگدان. ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی کوردستان هەموو کەس دان بەوەدا دەنا کە ئەم هەڵبژاردنە دەنگمان زیادی کردبوو، خەڵکێکی زۆر دەنگی پێداوین و ئەمجارە مەقبولیەتێک، ڕەزامەندییەکی چاکی کۆمەڵی ئیسلامی کوردستان بە هەڵوێستەکانی لە نێو جەماوەرا هەبووە، لە هەموو شوێنێ هەستمان پێکردووە، درکمان پێکردووە. ئینشاڵا بۆ کوردستان زیاترە بێ و ئێمە ئەوەی لە توانامانا بێ لەگەڵ هاوکارانمان لە حزبەکانی تر لە ڕێی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی کوردستانەوە، لە ڕێی پەرلەمانی کوردستانەوە هەموو ڕێگرییەک ئەکەین لە تەزویر، بەڵام ناشتوانین بڵێین تەزویر نابێ، بەس ئەم جارە دەبێ چاودێرەکانمان دەبێ بە گەرم و گوڕی بچنەوە سەر سنوقی دەنگدان. گرنگ ئەوەیە من دەمەوێ پێتان بڵێم و خزمەتتان بکەم کە نابێ ئێمە لەبەرئەوەی تەزویر لەوە کراوە واز لەمە بێنین، نا بە گەرم و گوڕی ئەچینەوە سەر سنوقەکانی دەنگدان. ئەم ئەنجومەنە بە چاوەڕێی پشتیوانی ئێوەیە لە خوشک و برایان کە وەکو چۆن هەر چاوەڕێمان لێیان بووە سەرکەوتن بەدەست بێنن، ئینشاڵا لەم هەڵبژاردنانەیش سەرکەوتن بەدەست ئەهێنن.